چاوێکی جوان و ناوازە، ڕوخسارێکی گەشی هەیە و تازە چاوەکانی بە ژیان هەڵهێناوە. هێندە تەمەنی بچووکە هێشتا توانای قسەکردنیشی نییە و تەنها حەوت مانگە لەم ژیانەدا. بەڵام هەر لەگەڵ لەدایکبوونی تووشی نەخۆشی ڕەبۆ بووە و هێندگە تەنگەنەفەس دەبێ شەوان دەبرێتە لای پزیشک. بە هەر لایەکدا دەڕۆی دووکەڵ و غاز دەورەی داوی. بۆ هەڵمژینی هەوایەکی پاک نازانیت ڕوو لە کوێ بکەی. هەر کەس دەدوێنیت چیرۆکێکی خەمناک و جیاوازی هەیە. ئێرە لە شوێنێکی وێرانە دەچێ، بە شەو و ڕۆژ دووکەڵ بەرز دەبێتەوە و وەک ژەهر دەڕواتە سینگ و قوڕگی خەڵکەوە و کەسیش وەک خۆیان هەست بە ئازارەکەی ناکەن کە لە چ دۆخێکدان. ئەم ژنە هێندە توڕەیە کە هەر قسەیەک دەکات سوێند بە خوای گەورەش دەخوا، چونکە هێندە دڵی پڕە ناتوانێت هیچ لە قسەکانی بشارێتەوە. هەموو ڕۆژێ قڕباران دەکرێین بنێ دەرکان دەگرین مبەڕیدە ڕۆژ وەڵاهی ئەو سەر ئەو سەر چارچن مبەڕیە گۆڕیا پوشەکەی بەس لەبەر ئەوەی قیڕاو پەردەی دەشۆم پەردە قیڕاوە ئێ باشە چ قەوما چ خێرێکی خوای بوو ئەوە تانەیە دەڕووی لە لایە چیت کەن دەفن بکەن لەو عەرد بن عەردی چ قەوما ئەو گوندە بوویتە هەدەف ئێ چ جێ نیە بارکەین نە کۆڵە دەچین بە خوای دەچین ئەو کەلاوەی ئەو کەلاوەش خۆ بچمە چێ بەخوای چ جێ نیە خوا وەکیل بەس ئەمن مادا قسەی بکەم ئەنگۆش بگەین نەجێ ئیشەکەی جێ بەجێکەن ئیوە نیە جێ بەجێکەم بابی بام بە قوربادەم بەخوای هیلاچیم بەخوای پشی تەنگیە بەخوای بن دەرکان دەگرین بەخوای کوڕ پار پار ئەوە دکتۆر نەجمەدین مایە چەند چی ناچوومەکنی لە بەو عارەی هە دەرجێ ئەو بەخاخە چێ لە خۆ دەدەم ئارێ واللە بەخوای کوڕێ من هیلاکین زۆر ئەوجە بە تەمای خوا ئیشاڵە جێ بەجێ دەکەن. هەر وەها دەکەن هەلەبجە هەلە کورە بابە من سەد سارە وا قر باران دەکرین کیمیا باران دەکرین هەموو ڕۆژێ نەک ڕۆژەک. کورە بابە دەوەرە ئێرە بابی بابم کورە حکومەت حکومەت کورە حکومەتەی چ و عارەی چ کورە هەموو خەتای خۆمانە دەنگی لۆ دەدەین لۆی هەرە پەڕین شایی لۆ دەکەین لەو لایەش ئاشەک شاپەکی لە عالەمەکەی دەدا دەغرودان شین نابی. خۆ دەغردان شین نابیت؟ قەدیم ئێرە گوندەکی چاک بۆ ئەو مەنتیقە بۆن خۆش پوختە قاوێن و باوێن تۆرکەی دەخورا کەنگری دەخورا ئەلان هیچی ناخوری هەر نما نما هیچ نما ناوەڵە ئاها دەبی کە پێ خۆ بگنی وەکی بەێدا دەڕۆین ئێرە عەیبی نەبوو هەتا سەدام تێکیدا عەیبی نەبوو چی سەدام تێکیدا دوایە هاتینەوە عەیبی نەبوو لە 2003 کێشەمان نەبوو. ئەلعانە چینی شەو ڕۆژ ئەمە دەرکە قەپاتە شەو ڕۆژ دەرکە قەپاتە لە بە ئەو بۆنەی سەعات دووی شەوێ هەرەکەن ها دووی شەوێ ئەوە هەر دەکەن ئەو بۆنە ها ها گوتم کیمیا بارانە ئەرێ بەخوا هەموو شەوێ سەعات دوو سێ بۆن غازە بۆن نەفتە بۆن قیڕە نەزان بۆن چییە بەخوای بابێ من هیلاکەتیە زۆر زۆر غەدرمان لێ دەکە زۆر بەڕاستی. بەڕاستی غەدرە بەس ئەوجا عالەمەکە خۆی کڕ کردە چێ و ڕێی نیە و چ جێ نیە بچینێ و خۆمان کڕ کردە. بۆن و برینگەکی پیس بۆن و برینگەکی خراپ بێ وەزیعات کورە دەبا مارە مەسولەک بێ لەو گوندەی دوو ڕۆژان دانیشی نە ئەتوو وەرە دوو ڕۆژان لەو گوندەی دانیش. بەم بڕوامەکە بە کەس بڕوامەکە دوو شەوان وەرە ئێر و کانە بەس سعات یەک دوو وەرە دەری. بزانە هەر دێی یان نا. ناوەڵا غەدرەکی گەورەیە بەس ئەو جۆ غەدرەکە حوارێ خوای بن ئەوی وە دەکا ئەوی بە خراپ وە دەکا خراپە زۆر زۆر نە دەغرودان ئەو عالم ئەو دەغرودانەی دەچینی ئەو ئەو بارانە دێ لێ دەدە ئەو ڕووناوەی دەباتن نابی ئێکو دەبی ئەو هەبابە وێستا عێبیە مەحلی سەدامی وە نەبووە لە کاکە ئۆ ناوەلا گوتمان سەدام بڕوا خانی دەبین. ئەوانە خۆ بە زەمری حکومەتی نایەتی نە هەموو دەورەمەندەکانن مەسولەکانیان لە پشتە و. دەورەمەندەکان دایان نایە و بڕۆ بە خێرات. خەتای حکومەتە. کەینی حکومەت ئەوها بووە. کەینی حکومەت بووە لە لێوێ جادە لە لێوێ گوندی هەر چار دەورەت بکاتە قیڕباران. نەبووە. شتی وا قەت بووە؟ کاکە کێ قبورەکە؟ هەولێر قبورەکە؟ هەر گەورەکان نین تووشی نەخۆشی بوون، بەڵکو منداڵەکانیش تووشی نەخۆشی جۆراوجۆر بوونەتەوە، ئەم پیاوە بە دەم ڕێکردنەوە ناخی خۆی هەڵدەڕێژێ و گوتی ژیانیان بە تەواوەتی تاڵ بووە و منداڵەکانی تووشی چەندین نەخۆشی بوونەتەوە. ئەوە مالمانە ژیانمان ئەوها سەخت بووە ژیانمان تارە هیچ ژیانمان نەمایە ناوەڵا هیچ ژیانمان نەما ژیانمان تار بووە ژیانمان فاشل بووە لە دەستی مەنسولەکان لە دەستی حکومەت لە دەستی کاربەدەستەکان لە دەستی هەمووان ئێمە ژیانمان فاشل بوو ژیان ئەوە نییە ئەتوو پارەی وەربگری ژیان ئەوە نییە ئەتوو ئەوەیە دەردەسەریە ئێستا ژیانی ئێستا هەموو سەختە لەسەر شانمان قورس بووە ناوێری هەوایەکی تشتێکی هەلمژی بەیانیان ناتانی پەنجەرە و دەرکەی بکەیەوە ناتانی بێیە دەرێ لەبەر چی ئۆکسجینی ناتانی ئێستا ئۆکسجینمان نەما هیچمان نەما ژیانمان نەما ژیانمان لێ تار بوو لەوەی ناخۆشتر نییە ئەوەش مندارمە و تەماشای دەکەین ئێستا. ژیانمان ئەوها تار بووە هیچمان ژیانمان نەما ئێستا ناوێری نە بە شەو بێیە دەرێ نە دەتانی مبەڕیدەی پێکەی نە دەتانی بێیە دەرێ وەڵا ئەو ڕۆژی ئەلێرە هاتمە دەرێ بە خۆم بە خێزانم مندا دەوری سەعات نۆی بەیانی بوو کوخەکمان گرت فەوری ڕشاینەوە هەر چار پێنجەکمان هەر فەوری بە یەک دەقەی نەبرد هەر چار پێنجمان ڕشاینەوە یەک بۆنیان بەردابوو نەمزانی ئەو بۆنە لە کام شریکەکەش دێ لە چ مەعمەلێکی ڕادێ بۆنەکە ناخۆش بوو ئێستاش مندارەکەم ئێستا عومری حەفت مانگە ڕەبۆی گرتیە نەبی پێنج شەش شەوەک لە خەستەخانەی ڕاپەڕین بوو ژیانمان لێ تار بووە ژیانمان فاشلە و کوڕەکەشم ئەوەتە تقریبا عومری حەفت مانگە ئەو ئێستا لە هەموو شەو دەبی ئۆکسیجینی بیبەین یان بیبەینە دکتۆری ئەجنەبی تەحاملی نەمایە ڕەبۆی گرتیە دکتۆر وتی ئێستاش هیچە ئەو تشتیتەوە ئێستا ئەوە عومری حەفت مانگە هیچ تاوانی نیە ئاخی ئەو مدارە تاوانی چیە بسوتێن لە ناو لە سەر چ لە سەر گیرفانی خەرک لۆ مەنسولەکان ئەوها لێمان دەکەن ژیانی خەرکیان کردە ژەهرەمار هیچمان نەما لە دەسەلاتی خۆماندا نەما ژیانمان لێ تار بووە. چەند مەسفا لێرەیە دەیە پازدەیە دووە نازانم چەندە لە چاردەورەمانە حەموو لە یەک خراپترە ژیانمان لێ تار بووە وەڵاهی سبیانە دەست لە پەنجەرەی بگرە حەموو دێ عەیب نەبی حەموو دووکەرێکی ڕەشە حەموو لە سەر کاشی لە وەکی دیکە ناتانی مبەڕیدەی پێکەی ناتانی ئیسڕ بێ دەرێ هەوایەکی بمژی نارم حەموو لە یەک ناخۆشتر بووە. ئارێ وەڵا هەموو تەنگە نەفەسە ئێستا منداری گچکە لە لە زکی دایکی وا نەخۆش کەتیە لە ناو زکی دایکی نەخۆشە لەبەری دەڕۆت هیچ ئەوەی نەما ژیانمان فاشل بوو لێرە ناوەڵا هیچ خۆشیمان نەمایە عەیب نەبی لە دەستی ئێستا ئەو زەمانە ئەوهای لێ هات زروفەکە ئەوها ناخۆش بوو عەیب نەبی هەموو لەو گیرفانی خوانە ها ئەمە دەفرۆشن لۆ گیرفانی خۆی وە نییە بە ژوەندی خەرکیان ناوێت ئێستا کەس بە ژوەندی کەسی ناوێت هەر گیرفانی خۆی دەوێت. ئەوە کیژمە عەینبی ئەوەش لۆ خۆی تەنگە نەفەس بووە تەقریبا ئەوە چەند سار بووە چار پێنج سارەک هیچ ئەوەی نەبوو مشکیلەی نەبوو بەس لەگەر ئەو بۆن و تشتە عەینبی ئەوهای لێ هاتیە ئێستا ناتانی بڕۆتە مەکتەب ئەگەر ڕۆیشت لۆ مەکتەبی لەو ڕێیانەش بۆنی لۆ ڕۆیشت عەینبی یەکسەر عەینبی لە هۆش خۆ دەڕۆت ئاگادار نابی کو عەینبی مامۆستا یان تەلەفۆنم لۆ دەکەن دەرێ وەرە کیژەکەت بیبەوە گەیشتی نازانم ئەوجا عەینەبی هەموو ی ئەو ژەهرەیە لە سە هیچ ئەوەی نەبووە کێشەمان نەبووە لە مشکیلەمان لە ناو بەینی خۆمان نەبووە تشتەک نەبوو برێ وەڵاهی یان نەخۆشیە یان تشتەکە بەس لە عەینەبی چار پێنج سارەکە ئەو هایگرتی و تەواو. ئەمن سەرەتا هیچ کێشەم نەبوو تا ئەو کاتی ئەو بوونەم هەڵکێشا یانی ئەو کاتی تووشی تەنگە نەفەسی بووم زۆر جار لە مەکتەب یانی ئەو بوونە دەهات لەناکاو لە هۆش خۆم دەچووم لەبەر ئەو بوونەی. یانی بەڕاستی ئەو تەنگە نەفەسیەم لەبەر ئەو مەسفانە گرتیە ئەگینا هیچ کێشەم نەبوو سەرەتا ئێستاش تووشی ئەو تەنگە نەفەسیەی بوومە لەبەر ئەوەنە لەبەر مەسفانە یانی ژیانم لێ تار بووە بەخوای ئەو بێونەی هەر کێشم هێستا تەنگە نەفەس ئەبم لە هۆش خۆم ئەچم یانی سەرم ئەسوڕیت پێی. ئەرێ وەڵا. ئەو غازەی دەردەچێت لە پاڵاوگە و کێڵگەکانەوە هۆکارن بۆ چەندین نەخۆشی جۆراوجۆر، بۆیە نابێت لە شوێنی نزیک پاڵاوگەکان بکرێتە شوێنی ژیانکردن، هەرچەندە ئەوەی لە هەرێمی کوردستاندا هەیە پێچەوانەیە، سەرەتا شوێنی نیشتەجێبوونی خەڵک بووە، بەڵام کراوەتە شوێنی پاڵاوگە و کێڵگەکان. ئەم گازەی کە دەرئەچێت ئەم گازە بە گازێکی زۆر زیان بەخشە بۆ ئەو دانیشتوانی کە لەو ناوەندە ئەژین بەڕاستەکەی هۆکاری سەرەکیە بۆ زۆربوونی ژمارەی سەرەتان بۆ ڕەبۆ بۆ تەنگە نەفەسی بۆ نەخۆشی دڵ بۆ نەگورچیلە ئەمانە هەمووی بوونەتە هۆکارێکی پیسبوونی ژینگە بەڕاستەکەی کە ئێمە ئەم گازە کە دەرەچێت گازی CO2 تیایە دسەبارانی تیایە کە ئەبێتە هۆی دووبارە لەگەڵ بارانە ئەبارێتەوە ئەبێت پیسبوونی خاکەکەمان کاتێ ئێمە خاک پیس بوو ئێمە لەو خاکە دانەوێڵە و بەروبوومی کێڵگەیی دروست ئەکەین بۆ منە گەنمە جۆیە و جۆرەکانی دانەوێڵەکان ئەچێنین شووتیە هەرچێکی تر بە میوەکان بێت ئەن لە ڕێگەی ڕێکانەوە دووبارە هەڵ ئەمژێتەوە و ئێمەی مرۆڤ دووبارە بەکاری دێنینەوە واتە ئەمەش مەترسیەکە پێویستە بە چۆنڵی بە ئەگەر وەربگیرێت و زۆر زۆر پێویستە بە جدی ئیشی لەسەر بکرێت کە دانانی فیلتەرە لەسەر لە کۆمپانیاتەکانە بۆ ئەوەی ڕێژەی گازەکان کەم بکرێتەوە گازە زیانبەخشەکان و بۆ گازە سوودبەخشەکان وەک وتمان دانانی power plant ە لەو شوێنانەیان لە نزیک کێڵگە نەوتەکان دانانی power plant ە بۆ ئەوەی ئەم گازە سروشتیانە بەکاربێن بۆچی بۆ بەرهەمهێنانی کارەبا هەم ئەو ناوچانی کە نزیکن سوودی لێ بین وەکو کارەبا و هەمیش زیانەکە لەسەر ئاستی ژینگە کەمەکرێتەوە. بوونی ئەم گازانە لە سروشتا چ کاریگەریەکیان لەسەر ژینگە هەیە؟ لەسەر ئاوی ژێر زەوی کاریگەریان زۆر زۆرە لەسەر ئاوی ژێر زەوی کاریگەریان زۆر زۆر لانێ بپرسی چۆن؟ کاتێک ئەم گازە تێکەڵاوی سروشت ئەبێت ئەچێتە هەواوە لە هەوای ئەمڕۆ ئەمڕۆ کەشی ئەمڕۆ هەوامان ئەمڕۆمان جەوێکی باراناوی و هەورەیە ئەم گازە تێکەڵاوی هەوا بێت لەگەڵ بارانە چیە بێت ترشە باران دروست دەکات جارێکی تر گازەکان هەمویان دووبارە لەگەڵ ئەم بارانە تێکەڵاوە بنەوە بە سەرزەوی بەرهەمی کشتوکاڵی و بەرهەمی دانەوێڵە و بەرهەمی سەوزەوات و بەرهەمی میوەهاتمان هەیە کە لەم خاکەوە سوود دەبینێت ئاو و خوێی تواو وەرەگرێت ئەمە ڕاستەخۆ بە شێوەیەکی ناڕاستەخۆ ئەم با ئەم گازە تێکەڵاو بەم خاکا بێت دووبارە لە ڕێگەی میوە و سەوزەوات و دانەوێڵەکان ئێمە دووبارە سوودی لێ بینین کە ئەبێتە زیان بۆ ئێمە لە داهاتووە ڕێژەکانی نەخۆشی زیا ئەکەن چ سەرەتانە چ جۆرەکە ڕەبۆیەوە تا کۆتایی لە ڕووی هەواوە لە ڕووی ئەگە هەناساڵ کەشی بچینن هەر ناوچەیەک کە ئەم کێڵگە نەوتیانەی زۆر زۆر تیا بێت کە پاڵاوەکانی زۆر زۆر تایە هەناساڵە مشی سەر بۆنێکی ناخۆش یەت ئەڵێ بۆگەنێک یان ئەڵێ بۆنی هێلکەی پیس هەیە دەها ئەمانە چی ئەمانە گازێکی ترسناکن بۆ سەر جەستەی مرۆڤ و لەو ناو ناوچانەی کە تایە ئەم کێڵگەنەوتیانە هەن یا ئەم پاڵاوگانە هەن بەڕاستی کاریگەرێکی خراپی نەرێنی زیادی هەیە لەسەر ژینگەی ئەو ناوچەیە کە خەڵکانی زیاتر تووشی ڕەبۆ بوون ئەگەر بین دراسەیەکی ورد بکرێت لە جماعەتی بەشی پزیشکەکان بێن دراسەی بکەن لە منتقی تانجەرۆ لە منتقی بۆ منە ئەوەی کەوتمان تاسوجەکە ئەمە بەرهەم ئەوە کارگەی چیمەنتۆشتەی لێیە لە بازیان بە هەمان شێوە پاڵاوگەی لێیە وە کارگەی زۆ زۆی لێ sample وەربگرن بزانن ئایا ڕێژەی توشبوونی نەخۆشیەکانی ڕەبۆ و سیەکان و نەخۆشە بۆماویەکان کە منداڵی خراپ لەدایک ئەبێت ئەمە تەنها لەسەر ئەوە نییە ئێمە بە فیزیکی ببینین تەنها هەناسەی تونگ بێت و تووشی ڕەبۆ ببێت هەیە مناڵەکەی تووشی نەخۆشی ئەبێت مناڵی تەندروستمان نابێت مناڵەکەمان کەمەندامە مناڵەکەمان تووشی زیگماکی بێت ئەنوا شێواز وات ئەمانە هۆکاری سەرەکین چ بۆ ئێستا و چ بۆ داهاتوو وە من پێت ئەڵێم لە داهاتوو مەترسیەکان زیاتر ئەبێت ئەگەر ئێمە لە ئێستاوە موشری نەخۆین. تیمی ڕۆژنامەنووسیی بەرنامەی دێکۆمێنتاری زووم، دوای زیاتر لە یەک مانگ بەدواداچوونی ورد لەسەر پاڵاوگە و کارگە سووتەمەنیەکان، گەیشتن بەوەی بەشێکی زۆری دانیشتوانی دەوروبەری کارگە و پاڵاوگەکانی شارەکانی هەرێمی کوردستان ڕووبەڕووی چەندین نەخۆشی جیاواز بوونەتەوە، بە شێوەیەک گەیشتۆتە ئاستی گیان لەدەستدان. لە هەمان کاتدا ژیانی ئەو خەڵکەی نزیکی شوێنی پاڵاوگەکانن مەترسی جدی لەسەر ژیانیان هەیە و ئەگەری تووشبوونیان بە نەخۆشی شێرپەنجە زۆر زیاترە. ئەو کەسانەی کە نزیکترن. لەو پیسکەرە ژینگەییانە بە شێوەکی گشتی ئەگەری تووشبوونیان بە با بڵێین نەخۆشیەکانی کۆئەندامی هەناسە و و چەند جۆرێک لە جۆرەکانی شێرپەنجە بە دڵنیاییەوە زیاترە. چەند نزیکتر بن بڕی هەڵمژراوی ئەو پیسکەرە ژینگەییانە زیاترە و بە دڵنیاییەوە ئەگەری تووشبوونیان بە جۆرەکانی نەخۆشی و لەنێویاندا شێرپەنجە بەرزترە. لە هەموو شاری هەولێر و هەتا دەوروبەری نەخۆشەکان سەردانی مە دەکەن. بە دڵنیاییەوە نەخۆشی ئەو ناوچانەشی تێدایە. بەڵام بڵێین فلان نەخۆش فلان شێرپەنجەی هەیە و هی فلان شوێنە هۆکارەکەی هی فلان هۆکارە بە دڵنیاییەوە ئەوە ناکرێتن یانی هەم لەبەر بەدەست نەبوونی داتایەکان بە تەواوەتی هەم وەکو باسمان کرد شێرپەنجەیەک هۆکاری نییە ناکرێ بەس لەبەر ئەوەی نزیک لە پاڵاوگەیەکە و تووشی جۆرێک لە شێرپەنجە بە بڵێن سەتاسەد هی ئەو نزیکیتی لەو پاڵاوگەیە یان لەو شوێنە پیسکەرە ژینگەییە بەڵام بە دڵنیاییەوە دیسان دەگەڕێینەوە سەر ئەو خاڵەی بەڵێ چەندی نزیکتر بن لەو پیسکەرە ژینگەییانە، ئەو شێرپەنجانەی کە پەیوەندیان هەیە بەو پیسکەرانە با بڵێین ئەگەری توشبوونیان زیاترە. ئەمە ئەو شێرپەنجانەی کە با بڵێین پەیوەندیان بە پیسکەرە هەڵمژراوەکانیان کە پێ دەوترێتن لە شێرپەنجەکانی لووت گیرفانەکانی لووت، دواتر قوڕگ، دواتر بۆڕیک هەناسە و سییەکان، ناودەم، زمان، گەروو، سوورێنچک، شێرپەنجەی گەدە، شێرپەنجەی پەنکریاس، بەشەک لە شێرپەنجەی میزڵدان، هەندێک لە جۆرەکانی شێرپەنجەی پێست، ئەوانە بەشی زۆریان بە ڕاستەوخۆیی پەیوەندییان هەیە بە پیسکەرە ژینگەیە هەڵمژراوەکان. بە دڵنیاییەوە ئەو نەخۆشانەش بەشەکی زۆری ئەو نەخۆشانە کە سەردان دەکەن، بەڵام لە ڕووە زانستیەکەی نیشانی بکەین سەتاسەد ئەوەیان پشکنینی تایبەتی پێویستە کە با بڵێین بە شێوەکی گشتی ئەمە پێویستمان پێی نییە لە بۆ چارەسەرکردنی ئەو نەخۆشە تا ئەو تێستەی لە بۆ بکەین بەڵام لە لایەنی دیکە دەکرێتن ئەو ئەو هۆکارانە بە وردتر جیا بکرێتەوە. ئەگەر ئەمە بە گشتی تەماشای ڕێژەی شێرپەنجە بکەین، ژمارەی تووشبووان بکەین لە هەموو جیهان، بەداخەوە لە بەرزبوونەوەدایە و وڵاتی مەش بەدەر نییە لەو بەرزبوونەوەیە. بەڵام بە زیادبوونی هۆکارەکان یان یەکێک لە هۆکارەکان کە ئێستا مە باسی پیسبوونی ژینگە دەکەین، بە دڵنیاییەوە پێشبینی زیادبوونی هەموو نەخۆشییەکانی پێ کۆئەندامی هەناسە و لە نێویشیاندا ئەو شێرپەنجانەی کە پەیوەندییان بە پیسکەرە ژینگەییەکانەوە هەیە، پێشبینی زیادبوونیان دەکەین بە دڵنیاییەوە. فە ئەوە ڕاستییەکی زانستییە. وەکو وتم پێشبینییەکان، بەڵێ پێشبینی دەکەین ئەو داتایانە زیاد ببن ئەگەر چارەسەر نەدیترێتەوە. ئەوانەی قسەیان بۆ تیمەکانی کەناڵی زووم کردووە، هەریەکە و بە شێوەیەک تووشی نەخۆشی بووە و دەڵێن پێش بوونی پاڵاوگە و کارگەکانی سووتەمەنی شوێنەکەیان بەهەشتێک بووە، بەڵام ئێستا دۆزەخێکە. ئەوە پیرەمێرد لە دڕ زۆرێ کەتیە. حەدی چیە دێتە دەرێ لە ببۆنێ شیتەنجی. دەورم بابم ئەوەرە بچنە کن پیرەمێردە وەرن وەرن دوسێ سوعالی لێ بکەن بزانە ئەو کوا ژیانی وی کوا دەورم بابی بابم ئە وەرن وەرن بابم وەرن وەرن بزانە ژیانی ئەو پیرەمێردۆکەی کوا ها ئەوەتە دەرگای نابی قەبات کەین ها ها تەمەشای پەنجەران کە وەچ لێ زستانێ پەڕۆکی لە پەنجەرەی دەی لۆ خاتری بەس بڕەکی بگێڕتەوە ئەوەتە ئەوەتە ها. ئەجە بە خێر بێن بابم ئەوە تانەی بامە ئەوە پیرەمێردمە ئەوەتە کەتیە بەخوای ئەوە شەو و ڕۆژ لە ناو جێیە ئەوە دوو سارە سێ سارە ئەوە عەمەلمانە ئارێ وەڵا. ئەوە نەخۆشە و پشتی تەنگە و لە بە بۆن و قیڕێ و دەورە سوعالیشی لێ بکەن. نالە برایم ئەمە تووشی تەنگە نەفەسی هاتینە تووشی هەلامەتی ئەو قیڕ و هەرایە هاتین چ ڕەشی بەعس بکە لۆوان ئەدی لۆ چ هاتینە ئەنە ئەمە هەندە قسەیان بدەینێ. ئێ وەڵا ئەرێ وەڵا. پشی نایە و ناچێ بۆنە بۆنە پیسە. نەک لۆ من برم لۆ بۆ منە لۆ عام گوندەکەی وەیە ئەگەو بۆنە نەبی باشە بە بۆنە دێ پێشان ئەو گوندانە قەت وە نەبوو ئەو گوندانە وە نەبوو پێشان ئەوە تۆتە پەنجەرەشمان جامە پەڕۆکیشمان لێدایە بەس نێتن ئەوەتە دەرکەش ناکەینەوە قەپات بەس شەوێکە لە هیلاکی شەوێ ئێ بەشەرە ئەدی نابێت جارێکی بچینە دەرێ ناوێت بە پڕەپڕ خۆ لە زۆرێ دەکوتینەوە والله بەتانی بەسە ئەو کوڕەی دادە پار سێ چین بردە کە نەجمەدینی ئەوە تانێ ئەوە نەجمەدین شایەدمە سێ چین چار چینم بردە کە نەجمەدینی هەتا بەری دایە لێرە گیر ببوو لە گەرووی نەجمەدین گۆتی بابە ئەم دوو کەر و ئەوەی ئەو قیڕەیە وەی لێ کردیە سێ چا دەرزیم لێ دا چا ئەلعانی شەوێ نا مادام بووە 11 و 12 ئەمە دەبی بەتانی بە چاوی خۆمان دادەین لە بە ئەو بۆنە ئاوا کە پێ خۆ دەگرن ئە ئێ کو دەبێەوە نەک ئەمە هەر گوندەکە بە عام وەیە ئەوە کەینێ پێشان وە نەبوو پێشان وە نەبوو پێشان لە سەقانی واللە ئەگەڵ عادەتێ سەقانی ئەرێ واللە درێژخایەنی ئەگەر بای نێ هەر باشە بەرەوەشی نزە بایەکی دێ ئەتوو هیلاک دەبی بێ غاز. ئارێ واللە وەڵاهی ڕاستیش دەرێن خوا وەکیلە یەعنی ڕچشمان لێ نابنەوە عالەم کاسبە لۆ خۆی کاسبی دەکا بەس شتەکەش بە هەق بکەن ئەدی حیسابی ئەو گوندەی بکەن ئەدی ئەو گوندەش گوناح نینە مندارێ ناولانکان پیرێژن و پیرەمێردەی وەچیمە ئەدی وەنیە ئەدی دەبێ حیسابێکی بکەن. پشێ من دێ و دەچی و ئەگە بۆنەکەنێ هەر زیاترم بەڵام وەکی بۆنەکە حال ئەزا ئەگەر قیزەکە بۆنە بێتن هەتا سبەی من حال دەکۆخم و پشێ و بڕۆ دەرێ و وەرە زۆرێ و بڕۆ زۆرێ ئەگەر ڕۆژەکە لە دەرێ بی. وەڵا ڕۆژێ چێترە شەوێ هیلاکە زۆر گەلەک گەلەک دەچمە دەرێ. نە جاو گۆرەک ما نە تۆرکەک ما نە کەنگرەک ما کوڕە نە حیسابەک ما هیچ هیچ ئیلا قیڕاو ما بەسە دادەبارێنن ئێ وەڵا وەڵا گوناحە وەڵا غەدرە ئەرێ وەڵا. بەس ئەوجە چ دەکەن ئەمە ئەلعان کچێ هەیە دەست باری لەگە ئەوەی بگری کاکە نییە ئەوە هەلو من نێبرێ لە بۆ منە وەلا گوندەکە حەمی وەڕسا ئەبە عام ئەو گوندە وەڕسا ئەمە نامانەوێ ئیستیفادەی عالەمێ بسووتێ بە قسەی ما عالەم زەرەر کە بە قسەی مە بەس ئەوانیش دەبێ حیسابەکی لۆ گوندی بکەن ئەدی حیسابەکێک لۆ گوندی نەکەن کو دەبی ئەو گوندە پڕ زەردەفەرە و ئاخر خوا قبوڵ ناکا. ژیان بە وشیاران بوو. بۆنی چ و عاری چ و لە سپەنی لۆ خۆ دەچووە ئیشی هەتا ئێوارە ئێوارە دەهاتەوە پار دەرە نە بۆن بوو نە پیس بوو نە بێ ساحێبە بێ ساحێب نەک هەر گوندێ من هەموو گوندەکان. نا نا ئەو مەنتیقە بێ ساحێبە ئەو مەنتیقە ئەوی برێن لای بارزانی خۆمان هەرێم ئاوڕ لەو لایە ناداتەوە مادەی 107 150 140 چەندە ئەو لایەش حکومەتە هەقی نییە ئەوجا لەو ناوێ ئەمە هەدەفین بەخوایە بووینە هەدەف ئەدی ئەوجا ئەو پیس و میسی هەمووی لۆمەیە و ئەدی ئەوە دعاش لە چ جێیەکی نییە غەیری لە تەرزانی نەبی لە ناو مەسمایانە ڕەنگی نییە هەیکەلی نییە بەس دەنگ بۆنی هەیە دەنگی هەیە و بۆنی هەیە. پزیشکەکان نایشارنەوە، ئەوانەی نزیکی پاڵاوگەکانن ئەگەری تووشبوونیان بە نەخۆشی شێرپەنجە زۆر زیاترە لەوانەی کە دوورن لە شوێنی پاڵاوگەکانەوە. ئەوەش خەڵکی تووشی دۆخێکی نائاسایی کردۆتەوە، بەڵام هێشتا بەرپرسان و حکوومەتی ڕانەچڵەکاندووە و بڕیارەکانیشیان هەر لەسەر کاغەز ماوەتەوە. بۆ ئەوەی بە وردی بزانین ئەو بەرزبوونەوەیە پەیوەندی بە کام هۆکار هەیە، ئەوە پێویستی بە توێژینەوەی زانستی وردترە کە داتایەکان کۆبکرێنەوە و پیسکەرە ژینگەییەکان بە تەواوەتی بناسرێن. و ئەوجا پەیوەندی نێوان ئەو دوانە بە داتا و توێژینەوەی زانستی لێکۆڵینەوەی زیاتری لەسەر بکرێت. فە تەنها توێژینەوەی زانستی دەتانیتن بە تەواوەتی وەڵامی ئەو پرسیارەی بداتەوە. یەکێک لە کێشەکانمان لەگەڵ شێرپەنجە ئەوەیە کە ماو با بڵێین کاتی بەرکەوتنمان بە هۆکارەکە ئەو هۆکارێکە دەبتە توشبوون بە شێرپەنجە لەگەڵ دروستبوونی شێرپەنجەکە ماوەکی زۆری دەوێت یعنی وەکو بە نمونە برینداربوون بەرکەوتنێکی دەرەکی نیە وەکو برینداربوونە کە هەر ئەو دەمای ئەوەکەی دەبینی کاریگەریەکەی دەبینی کە خوێن لە شوێنەکە دێت یان کە توش دەی بە ڤایرۆسێک پاش دوو ڕۆژ کاریگەریکان لەسەر بە دیار دەکەویت توش بوون بە شێرپەنجە لە کاتی بەرکەوتنمان بە هۆکارەکان تا توشبوونمان بە شێرپەنجە کاتەکی زۆری دەوێت زۆربەی جارەکان ئەو کاتە لە پێنج ساڵ تا دە ساڵە یانی کە ئێستا بەرکەوتنمان هەیە بە مادەک و ئەو مادەیە بە بەردەوام بەرکەوتنمان دەبیتن لەگەڵی بە بڕێکی زۆر کاریگەریەکەی لە پاش چەند ساڵێک بە دیار دەکەویتن کە ئایا ئەمن تووشی شێرپەنجە بووم یان تووش نەبووم لەبەرئەوە متابەعەی دەوێتن ئەو ئەو مەسەلەیە و داتایەکان کۆ بکرێتەوە و توێژینەوەی لەسەر بکرێت. پرسیارە با بڵێن سەرەکیەکە لێرانەیە ئەو ماددانەی کە ئەو پاڵاوگانە دەریدەدەن چەندە ئەو ئەو ماددانەن کە ڕاستەوخۆ تووشی شێرپەنجەمان دەکەن ئەمە زۆرێک لەو ماددانە بەڵێ تووشی نەخۆشیەکانی کۆئەندامی هەناسەمان دەکەن بەڵام ئەوانەی کە پەیوەندیان بە شێرپەنجەوە هەیە با بڵێن وەکو باسمان کرد وردیلەکانە تەنە وردیلەکان ئەوانەی بە تایبەتی کاربۆنیان تێدایە وەکو تەنی یان سووتی کە پێدەگۆترێتن بەڵێ بێگومان ئەوانە کە بە بەردەوام بەرکەوتەی ئەو مادەیە دەبن ئەگەری توشبوونیان بەو شێرپەنجانەی کە باسمان کرد لە دەم و قوڕگ و تا دەگاتە کۆئەندامی هەناسە و بەشی سەرەوەی کۆئەندامی هەرس، بەڵێ پێشبینی دەکەین کە ئەو داتایانە بەرز ببنەوە بەداخەوە. چارەسەرەکان یانی چارەسەرەکن کە پەیوەند پەیوەستە بە خودی ئەو خەڵکەی کە لەوێندەر دەژیتن و چارەسەرەکەی دیکە پەیوەندی بە لایەنی پەیوەندیدارەوە هەیە. ئەوەی کە ئەو خەڵکەی کە لەوێندەرێ دەژیتن یانی چەندی بکرێتن دەبی دوور بکەویتەوە بەداخەوە قسەکی زەحمەتە ئەو خەڵکە شوێنیتی شوێنی ژیانیتی شوێنی مانەوەیتی چەند ساڵەکە لەو شوێنانە نیشتەجێنە دەبی دوور بکەویتەوە ئەگەر بتوانیتن کە ئەویان ئاسان نییە چارەسەری دووەم ئەوەیە کە لایەنی پەیوەندیدار بێتە سەرخەت و ئەو پیسبوونی ژینگەییە چەندی بکرێتن ڕایبگریتن یان بەلایانی کەم بەلایانی کەم کەم بکرێنەوە ئەو ئەو پیسکەرە ژینگەییانە با بڵێین. هەر مرۆڤەکان نین تووشی ڕووبەڕووی چەندین نەخۆشی جیاواز بوونەتەوە، بەڵکو ئاژەڵەکان و ئاوی نزیک ئەو شوێنانەش، ئەوە جگە لەوەی شیاوی خواردنەوە نییە، بەڵکو سوودی بۆ هیچ شتێکی دیکەش نەماوە، وەک لە دیمەنەکاندا بە تەواوەتی دەردەکەوێ. درەختەکانیش قوربانییەکی دیکەی پاڵاوگەکان و گەڵای درەختەکان وشک دەبنەوە و باجی قورس دەدەن. سەبارەت بە پاڵاوگەکان، پاڵاوگەکانیش زیانی پاڵاوگەکان ئەگەر بە شێوەیەکی ستاندەرد نەبێتن، بە شێوەی ئەو یاسا و ڕێنماییانە نەبێت کە لە جیهان کاری پێ دەکرێتن، لە ئەنجامی بەکارهێنانی ئەو پاڵاوگانەیش هەمان ئەو جۆرە گازانە، سەرباری وانە چەندین گازی دیکە وەکوو H2S مان هەیە کە ئەوانیش دەردەچێتن لەوانە کە هۆکاری ئەو بۆنە ناخۆشەی زۆرەی کە هەیە ئێستا لە دەوروبەری شاری هەولێرە ئەم گازانە. دەردەچن، کە ئەم گازانەش دەرچوون ڕاستەوخۆ کاریگەری دەبێت بۆ ئەو ژینگەی دەوروبەری ئەو پاڵاوگانە یاخود ئەو ژینگەی دەوروبەری ئەو شوێنەیە کە ئەم سووتەمەنی لێ بەکاردێت. ئەم غازانە کاریگەرە ڕاستەوخۆی هەیە بۆ سەر تەندروستی مرۆڤ بەهۆی ئەوەی چەندەها زۆری نەخۆشیمان تووش دەبێت بە تایبەتی ئەو نەخۆشیانەی کە پەیوەندیان بە کۆئەندامی هەناسەوە هەیە ئەو نەخۆشی نەخۆشی ڕەبۆمان هەیە نەخۆشی سوتانەوەی گەرووە یاخود تەنگە نەفەسیە حەساسیە دروستبوونی یانی هەستیاری پێستە. نەخۆشی با بڵێن هەستیاری چاوە، هەموو ئەم نەخۆشیانە لە ئەنجامی کاریگەری ئەم. گازە ژەهراویانەوە تووشمان دەبێتن. دەربارەی ژینگەی دەوروبەری کێڵگە کێڵگەکان و پاڵاوگەکان یان ئەو کارگانەی کە سوتەمەنی بەکاردەهێنن یان ئەو ئۆتۆمبێل یاخود ئەو مۆلیدانەی کە بەکاردەهێنرێن سوتەمەنی بەکاردێن سوتەمەنی quality خراپ زیاتر بەکاردێنن کاریگەریەکان ڕاستەوخۆ بۆ سەر ژینگەی دەوروبەریش هەیە ئەو کاریگارانی کە هەیە کاریگەری زیاتر ڕاستەوخۆ بەهۆی ترشە باران لە ئەنجامی بارانبارین مادەی ترش دروست دەبن ئەم مادە ترشانە دەبێتە هۆی تێکچوونی خاکەکە پیسبوونی خاکەکە وا دەکاتن کەوا ئەو کشتوکاڵەی کە چەندین ساڵ پێش ئێستا لەوێ ئەنجام درابوو بە تێپەڕبوونی کات quality خاکەکە بەرەو خراپبوون بڕواتن و بابرێن بەرهەمی کشتوکاڵیەکە بەرەو لەناوچوون بچێتن بەداخەوە. هەروەها کاریگەری ڕاستەوخۆیە لەسەر زیندەوەرانی ئەو شوێنە دەوروبەری ئەو شوێنانەی کە من باسم کرد ئاماژەمان پێکرد. ئەو کاریگەریانە بە تێپەڕبوونی کات بە دڵنیاییەوە ئەگەر چارەسەر نەکرێن کاریگەریەکان زیاتر دەبن کە کاریگەریەکانیش زیاتر بوون و کەواتە زیانەکانیشی زیاتر دەردەکەون. بۆ نموونە ئەوەی باسمان کرد خراپی سووتەمەنی کە کاریگەری ڕاستەوخۆی هەیە بەهۆی ئەو quality خراپەی سووتەمەنی کە هەیە ئەوەیان نموونەیەکە لە لەو گازوایلەی کە بەکاردێت لە بۆ ئیشپێکردنی مۆلیدەکان و بەکارهێنانی لە ئۆتۆمبێلەکان بە تایبەتی مۆلیدەکان ئەم گازوایلە لەبەر ئەگەر سەیری ڕەنگەکەشی بکەین تۆزێ تۆخە ئەمە لە پاشماوە با برێن لە ئەوەی کە لە بازاڕ پێی دەرێن تەسفیە لە ڕوونی تەسفیە لەگەڵ تێکەڵکردنی لەگەڵ مادەی kerosene نەفتی سپی یان لەگەل نەفتای زۆرجار ئەمە تێکەڵێک دروست دەکەن کە لە شێوە وەکو گازوایلە بەڵام لە سوتان وەکو گازوایل نیە گازوایلێکی مەبەستمان گازوایلێکی ستاندەردە کە ئەمە دەسوتێت بەهۆی بوونی ئەو ڕەنگە تۆخەی بەهۆی بوونی ژمارەیەکی زۆر لە کاربۆن و ژمارەیەکی زۆر لە کبریت لە ناوی ئەو کبریتە مەبەستمان شێوەکانی کبریتە کە گۆگردی پێ دەڵێن ئەوانە لە ئەنجامی سوتانیان وا دەکاتن ڕێژەیەکی زۆرتر لە گازی یەکەم ئۆکسیدی کاربۆن و دووەم ئۆکسیدی گۆگرد سێیەم ئۆکسیدی گۆگرد دەربچێت. ئەمەش وا دەکاتن کاریگەری سووتانی بۆ نموونە دەبەیەک لەمە ڕەنگە کاریگەریەکەی بەقەد سووتانی یەک جلیکان یاخود 20 لتر گازوایلی ستاندەر بیت. ئەمە وای کردووە کاریگەری سووتانەکە زۆر زۆر زیاتر بیتن لە هەرێمی کوردستان ئەگەر ببرێن بەراوردی پێ بکەین بە وڵاتێکی دەوروبەرمان وەکو تورکیا یاخود وەکو ئێران. کەواتە quality خراپی سووتەمەنی هۆکارێکی ئێجگار گەورەیە بۆ ئەوەی کەوا پیسبوونی ژینگەی شارەکان، پیسبوونی ژینگە و کاریگەری ئەو پیسبوونە لەسەر خەڵک وای کردووە زۆر زۆر زیاتر بێت. بە دڵنیاییەوە پیس هەوای وێندەر بە تایبەتی لە ڕووی تەنۆلکەی وردەوە لە ڕووی تەنۆلکەی وردەوە هەوای وێندەر تەقریبەن چەند جارێک چەندین جار نەک چەند جارێک چەندین جار پیسبوونەکە کاریگەریەکەی زیاترە ئەگەر بەراوردی پێ بکەین لەگەڵ شوێنێک کە دوورە لە کارگەکان یانی لەو بەرەی کە کارگەکان هەیە لەو بەرەی کە با برێم مەسفایەکان هەیە پاڵاوگەکان هەنە کاریگەری پیسبوونی ژینگە چەندین جار زیاترە ئەگەر بەراوردی بکەین بە بەلاکەی تری شاری هەولێر. ئەمەش وای کردووە ئەو شوێنە خەڵکەکە زیاتر هەست بە ناڕەحەتی بکاتن لە ڕووی تەندروستیەوە لە ڕووی ژینگەییشەوە. جیاواز لەوانەش تەنکەرە نەوتەکانیش مەترسی جدین لەسەر ژیانی هاوڵاتیان، چونکە چەندین غازی ژەهراوی فڕێدەدەن و تێکەڵی هەوا دەبن. ئەم تەنکەرانە کە ڕۆژانە ڕێ ئەکەن لە کەلارەوە تاکو ئەو شوێنەی کە بۆی ئەچن لە خاڵی دەستپێکردن بۆ خاڵی بڵین خاڵی بارکردن و خاڵی دەست بەتاڵکردنی تەنکەرەکانیان لەو ڕێگایە ئەم نەوتە بەردەوام نەوتێکی شلە کە پێتە crude oil ئەم crude oil ە چەندین گازی ژەهراوی لە کاتی گواستنەوەی تەنکەرەیە بەرز ئەبێتەوە و تێکەڵاوی ژینگە ئەبێت تێکەڵاوی هەوا ئەبێت بۆ منە گازی acidic مان هەیە گازی H2S مان هەیە گازی میسانمان هەیە گازی ئیسانمان هەیە ئەمانە هەمووی بۆ تەندروستی کەسەکان لایەنێکی خراپی و نەرێنی هەیە ئەمە لە ڕووی تەندروستیەوە لە ڕووی ژینگەیەوە بۆ سەر ژینگە چ کاریگەریەکی هەیە بەڕاستی ئێمە ئەزانین کە گواستنەوەی تەنکەرانە ئەبێتە هۆی جەنجاڵی لەسەر ڕێگاوبانەکان و جەنجاڵی دروست دەکات لەسەر ڕێگاوبانەکان کە ئەمەش هۆکاری چەندین ڕووداوی هاتوچۆیە بەداخەوە کە ڕۆژانە ڕوو ئەدەن ئەمە وەکو مرۆیی و وەکو ژینگەیش بە هەمان شێوە کاتێک ئێمە بین تەنکەرێکی نەوت وەرئەگەڕێت و ئەو ژینگەی پیس دەکات ئایا پاکردنەوەی ئەو زەویە چەندێکی کات پێویستە هەتاوەکو ئێمە بتوانین ئەو ژینگەیە پاک بکەینەوە واتە ئەگەر بە شێوازێکی زانستیانە پرۆسەی گەڕان هەڵکەندن بەرهەمهێنان بکرێت بە شێوازێکی زانستیانە کەمترین زیانی لێکەوتەی ئەبێت بۆ سەر ژینگە و بۆ سەر کۆمەڵگە ئەوە پێچەوانەشەوە زیانەکانی زیاتر ئەبێت ئەمە لە ڕووی لەو ڕۆ لە ڕووی ترکامان ئێمە لە زانستیە فینێکمان هەیە کە بۆی کە ئێمە بین بتوانین ڕێژەی زیانەکان کەم بکەینەوە دانانی فلتەرە لە بڵێن بۆریەکانە. کاتێک ئێمە نەوتێک هەڵئەکەنین نەوتەکە بەرهەم یەت ئەبینین لە هەم پاش هەموو بیرە نەوتێکەوە ئەمەی پشتمانەوە بیری نەوت نییە ئەمە کارگەیەکی ئاساییە پاڵاوگەیەکی ئاساییە بەڵام ئەگەر بێنە بیرە نەوتێکی ئاسایی کە لە حەسیر لە گەرمێن هەمانە لە جنوب هەمانە لە بەسڕە هەمانە لە کەرکوک هەمانە هەمووان بینیمانە بە کەرکوکا تێپەڕیوین چەندین ئاگر بەرز ئەبێتەوە ئەم ئاگرانە هەمووی گازن کە ئاسووتێن ئەم گازانە ئەتوانرێت سوودی لێ ببینرێت بۆ بەرهەمهێنانی کارەبا واتە لەم گازە لە گازە سووکەکان وەکو ئەوەی کە ئێستا لە ئەگریکۆ هەمانە لە گەرمێن لە تەنیشت پاڵاوگەکەوە چیمان هەیە تەنیشت کێڵگە نەوتێکەوە کە کینێکمان هەیە refinery ێکمان هەیە کە پێوترێت کارگەیەکی بچووکمان هەیە کە ئەو تەولیدی کارەبا دروست دەکات لەو گازە سروشتیە ئەمە یەکێک لە سوودەکانێتی کە پێویستە لە پاڵ هەموو کێڵگەیەکی نەوتا تەولیدێکی کارەبایی هەبێت کە بتوانێت ئەو گازە بگۆڕێت بۆ کارەبا ئەمە یەکەم خاڵ دووەمیان دانانی فیلتەرە لەو بۆریانەیە کە غازەکە بەرزەبێتەوە ئەم فلتەرە ئیشی چییە؟ نرخەکانیان گرانن بەڕاستەکەی پێویستە دابنرێن بۆ ئەوەی ڕێگری بکرێت لە گازە قورسەکان بگرێتەوە و کەمترین گاز تێکەڵاوی هەوا ببێت. لاتان سەیر نەبێ هۆکارێکی سەرەکی ڕوودانی بومەلەرزە لە داهاتوودا لە هەرێمی کوردستان بیرە نەوتەکانن، جا بۆ ئەوەی نەگاتە ئەو حاڵەتە پێویستە ئەم ڕێوشوێنانە بگیرێتە بەر. بەجێهێشتنی ئەم بۆشایانە لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکانا کاتێک بیرێکی نەوتمان هەیە و بیرە نەوتەکە تەواو ئەبێت بەچی پڕەکرێتەوە؟ بە ئاو پڕەکرێتەوە. injection ی ئاوی بۆ ئەکەن پێوترێت injection ی ئاو. باشە ئەم injection ی ئاوە بۆ چییە؟ بۆ ئەوەی ئەو کونیلانەی ناو ناو خەزانەکە دووبارە پڕ ببنەوە و نەبێتە هۆی ڕوودانی بوومەلەرزە لە داهاتووە. بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان و عێراق بە شێوەی گشتی و ئەتوانم بڵێم لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە شێوەی گشتی بەو شێوازەیە کە بیرە بەکارهاتووەکان دووبارە چارەسەریان بۆ ناکرێتەوە بەجێ ئەهێژرێن. ئەم بەجێهێشتنەوە ئەوانەی خانەقین هەمانە ئەوانەی کە لە خانەقین کە لە کۆنترین بیرەکانی کە هەیە لە خانەقین هەیە باشە بەجێ هێژراوە ئەمانە ببنە هۆی ڕوودانی بوومەلەرزە لە داهاتووە شەرت نییە لە ئەم سەدەیا ڕووبات احتمال لە چەند ساڵی داهاتوو 10 ساڵی داهاتوو 100 ساڵی داهاتوو بوومەلەرزەی گەورە ڕووبات لەسەر ڕووی زەوی بەهۆی چیەوە بەهۆی بوونی فەراغات لە ناو کونیلەکانی تەبەقاتەکانی ژێر زەویە کە ئەبێتە هۆی لە ئەنجامی دەرهێنانی بیر نەوتەکەوە بۆتە هۆی دروستبوونی فەراغات لە ناو زەویەکە و پێویستە وەکو بەڕێزت پێشتر ئاماژەو پێکرد لە فەرمە ئینەکانتە ڕستەکانتە ئەبێت چی بکرێت ئەبێت injection ی ئاو بکرێت بۆ ڕاگرتنی باڵانسی ئەو کونیلانە لە ئاستی خۆیە. بەڵێ ئێمە پێشتر ئاماژەمان بۆ کرد من وەکو نمونەیەک ئەم بەردەمان هێناوە بە دەستمانەوەی ئەمە جۆرێکە لە جۆرەکانی بەرد کە پێوترێت sandstone باشە بەردی لمی پێوترێت یەکێکە لە باشترین خەزانەکانی نەوت لەسەر ئاستی جیهان باشە زۆرترین بڕی نەوت لەمەیا خەزن بووە هەر بەر خەزانێکمان هەبێت بڕی لە جۆری ئەم جۆرە بێت ئەو باشترین جۆری نەوتە خەزانی نەوتە بە کوردەکەی ئێمە ئاماژەمان بکردمان لێرە ئەم بەردێکە تۆ ئەیبینیت نەوت لەمەیا خەزن بووە لە بین ئەم بەردێکە ئێمە ئەیبینین لە ناوەندی ئەم بەردەیە کونیلە هەیە پێوترێ porosity ئەم porosity یانە وتمان ئاماژەمان پێکرد نەوتەکەی تیا خەزن بووە باشە لەگەڵیشی ئەبێت ئەم pore انە connect یان بەیەکەوە هەبێت واتە ڕەبتیان بەیەکەوە هەیە بەیەکەوە لکاون بۆی تێپەڕبوونی ئەو شلەیە کە هەمانە ئەو هایدرۆکاربۆنی کە هەمانە نەوتە گاز بێت بەناو ئەم کونیلانە تێ ئەپەڕێت توێتە دەرەوە کاتێک نەوتەکە ناو ئەم بەردایە هەیە بۆی کەوتمان کارەسات احتمال داهاتوە ڕووبات بۆی کە ئێمە ئێستا یاخود داهاتوو گەر کێشەیەک ڕووبات چییە کێشە زانستیەکە لە ڕووی زانستیەوە ئەم بەردە پڕ بۆتەوە بە هایدرۆکاربۆن کاتێک ئێمە ئەم هایدرۆکاربۆنە دەرئەکەین تایە شوێنی هایدرۆکاربۆنەکە بەچی ئەمێنێتەوە بە بۆشایی ئەمێنێتەوە پێترە space و ئێمە ناتوانین لە ساسە هەموو نەوتەکەی تا دەرکەین کەمێکی تیا پێتر residual پاشماوە تیا ئەمێنێتەوە بتوێنێتەوە کەمێک پاشماوەی ئاوی تیا ئەمێنێتەوە کەمێک پاشماوەی هایدرۆکاربۆنی تیا ئەمێنێتەوە بەڵام لە سەیا 80 لە سەیا هەفتای کە ئەمێنێتەوە تایە چییە بریتە لە بۆشایی ئەمێنێتەوە ئەبێ ئەم بۆشایە چارەسەر بکرێت ئێمە ئەگە ئەم بۆشایە بەجێ بێڵین بۆ منە ڕۆژانە ئێمە ئەڵێن لە فڵان کێڵگەی نەوت هەرێمی کوردستان ڕۆژانە پێش ئەم بڕیاری دادگای فیدراڵی ڕۆژانە 450 هەزار بەرمیل نەوتی بەرهەمێنا لە هەرێمی کوردستانە تۆ تەسەور کە ڕۆژانە ڕۆژ 450 هەزار بەرمیل زەربی 30 ڕۆژیکە زەربی ساڵێکیکە زەربی دو ساڵیکە زەربی دە ساڵیکە چەندێک بەرمیل نەوت لەو ئەرزا دەرەکەیت چەندێک بۆشایی لەم بەردەیانە دروست ئەبێت بەجێ ئێهێڵی بەو شێوازە بە مروری زەمەن لانەبێتە هۆکاری حەرەکەی تێکتۆنیکی کە ڕووبات و و بتە هۆی دروستبوونی بوومەلەرزە. بۆیە پێویستە ئەم بەردە ئەم ئەم بە تەبەقاتانە refill بکرێنەوە دوای ئەوەی کە نەوتەکە تەواو بوو کۆتایی پێ هات و لەو شوێنە نەوت نەما پێویستە ئیجباریەن. یانی بە شێوەیەکی ئیتیزامی ئیتیزام بکرێت بە کۆمپانیاکە کە بێت injection بکات ئاو بۆ ناو ئەم بەردانە بۆی توانای باڵانسی ئەو باڵانسی کە هەیە ڕای بگرێت نەیەڵین ئەو کارساتە ڕووبات ئەمە یەکێ لەو هەڵەیان کە پێویستە چارەسەر بکرێت لە ڕووی production و بەرهەمهێنانەوە. لە کوردستان تا ئێستا ئێمە نەگەشتێت ئەو ئەو مەس ئەو مەرحەلەی کە پێویستە injection بکرێت بۆ بیرەکان چونکە لە بەرەوەی ئێستا بیرەکانمان ئێمە هەموو لە کوردستان هەمووی لە ئاستی بەرهەمهێنانان بەڵام پێویستە حکوومەتی هەرێمی کوردستان بە تایبەتی سامانە سروشتەکان لە خەمی ئەوە بێت لە داهاتوو ئەگەر ئێستا گرێبەستەکان ئیشان لەسەر نەکرابێت بۆ داهاتوو بڕگەی بۆ زیاد بکرێت و هەموار بکرێنەوە کە ئەبێت ئەو بیرە نوتانە چارەسەر بکرێن ئەنجا بەجێ بهێڵدرێن. هەرێمی کوردستان ئەکەوێتە سەر هێڵی بوومەلەرزەی هێواش. یانی لە ڕووی هێڵی بوومەلەرزیەوە زۆر لەسەر هێڵی serious نین ها چۆن زۆر جدی نین بەڕاستی ئەوەی کە بوومەلەرزێکی پلەی شەش و پلەی حەوت و پلەی هەشت خوا نەخواستە لێرە ڕووبات احتیمالە لە وەکو پێشتریش لە ڕابردووە ڕوویاوە لە ئێستاش احتیمالە ڕووە داهاتووشا ڕوو ئەیات ئەمە ئەگەرەکان بوومەلەرزە ئەگەرە هیچ کەس نازانێت ئایا ڕوو ئەیا خو ڕوو نایات تەنها prediction ە واتە خەمڵە تەوەقوعاتە ئەڵێی لەوە ئەچێ ڕووبات لەوە ئەچێ ڕوو نەیات باشە ئێمە بە حوکمی ئەوەی کە هەرێمی کوردستان ئەکەوێتە نێوان ئەم دوو plate ە، plate ی عەرەبی و فارسی وەک ئەم پێشتر ئاماژەمان پێکرد، لەگەڵ plate ی عەرەبی و تورکی کە zone ی بوومەلەرزەیە بە تایبەتی هەڵەبجە و مەنتیقەی پێنجوێن و ئەو zone انی تا زاگرۆس و ئەوانە هێڵی بوومەلەرزەیە، ئەم هێڵی بوومەلەرزەیە ئیحتیمالە لە داهاتووە بوومەلەرزە ڕووبات بەڵام بەرهەمهێنانی بیر ئەم نەوتە بەم شێوازە نادروستەی کە ئێمە وەکو ئاماژەمان پێکرد ئەگەر دووبارە ئاو نەکرێتەوە ناو بیرەکان و چارەسەر نەکرێت. باشە ئەگەری ڕوودانی بوومەلەرزەکان زیاتر ئەکات ئەگەرەکانیان زیاتر ئەکات ئەمە یەک دووهەمیان شدە واتە دەرەجەی بوومەلەرزەکە احتمال لە 4.5 ڕووبات زۆر ئاسایی بە بینایان نەڕوخێت بەڵام بەهۆی ئەم چارەسەر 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 نەکردنی ئەم کێشانەی کە ئێمە وتمان ئاماژەمان پێکرد احتمالە 5.5 ڕووبات احتمالە 6 ڕووبات واتە کاریگەری لەسەر دەرەجەی بوومەلەرزەکە ئەبێت لە ڕێژەکەی زیاد بکات کە ڕێژەکەی زیاد بوو واتە کارەسات ڕوو ئەیات ئەمە بۆیە پێویستە ڕێگری لەم ڕۆ ئەمە لە ڕووی بوومەلەرزەوە پێویستە ڕێگری لێ بکرێت و لە ئێستاوە بە هەند وەربگیرێت و حکوومەتی هەرێم ئیش لەسەری بکات بە تایبەتی سامانە سروشتیەکان. هێشتا ماوێتی دەزانن هەر ئەم پاڵاوگە نەوتیانە جگە لەوەی کاریگەرییان هەیە لەسەر هەموو شتێکی نزیک پاڵاوگەکان، بەڵکو کاریگەریشیان هەیە لەسەر بارانبارینیش، با بزانین چۆن کاریگەری دەکاتە سەر بارانبارین. بوونی پاڵاوگەکان، بونی کارگەکان هۆکارێکی سەریکین بۆ ئەوەی هەوای شارەکان لە ڕووی تەنۆلکەی وردەوە زیاتر بێت لە ستاندەر ئەوەی کە بەراورد بەوەی کە ئەو ئەم شتانە نەبێتن. پێشنیارمان کردووە، ئێمە چەندین جار پێشنیارمان کردووە چارەسەری زانستی وایە، یەکەم بە بەنسبەت ئێمە ناتوانین وا بکەین خەڵک ئۆتۆمبێل بەکارنێنێ، بەڵام دەتوانین وا بکەین خەڵک، حکومەت دەتوانێت وا بکات یاسای گونجاو دەربکات بۆ ئەوەی سووتەمەنیەکە quality ەکەی باش بی، کەمەش وا دەکاتن کاریگەریەکان کەمتر بێتەوە. بەکارهێنانی فلتەرەکان بە بەردەوامی دەبی فلتەر مەبەستم لە برێم لە سەیارەکانە ئۆتۆمبێلەکانە لە مۆلیدەکانە و هەروەها کارگەکان کەمێک دوورتر کەونەوە لە شاری هەولێر لەبەرئەوەی ئێستا شاری هەولێر چڕی دانیشتوان زۆر بووە چڕی دانیشتوانیش کە زۆر بوو دابەشبوونی دانیشتوان خەڵک نێزیک بیتەوە لە شوێنی کارگەکان ئەمە وای کردووە کاریگەریەکە ڕاستەوخۆ نزیک بکەوێتەوە کاریگەری پاڵەکەکان دەرکردنی یاسا و ڕێنمایی گونجاوە و جێبەجێکردنی یاساکە گرنگە یاسا دەرکەی دەرکەی ڕێنمایی دەرکەی بەڵام لەوەی گرنگترە ئەوەیە جێبەجێ بکرێتن ئەم یاسا و ڕێسا کە دەرکرا جێبەجێ کرا بە دڵنیاییەوە پیسبوون کاریگەری ژینگەی لە ئەنجامی سووتان و لە ئەنجامی پاڵاوگەکان زۆر کەم دەکرێتەوە. تیمی دیکۆمێنتاری زووم دوای چەندین گەڕان و دۆزینەوەی چەندین لایەنی جیاوازی پاڵاوگە و کێڵگە نەوتێکان، گەیشتە ئەوەی بە هیچ شێوەیەک شوێنی کێڵگە و پاڵاوگە نەوتێکان شیاوی ژیانکردن نین و مەترسی جدین لەسەر ژیانی دانیشتوانی ئەو شوێنانە. سەرباری چەندین بڕیار بۆ داخستنی پاڵاوگە نایاسایەکان، بەڵام بڕیارەکان لەسەر کاغەز دەمێننەوە و جێبەجێ ناکرێت و کەس ناتوانێت دایانبخات. پاڵاوگە نایاسایەکان لە هەرێمی کوردستان بەم شێوازە دابەش بوون کە زۆرترینیان دەکەوێتە پارێزگای هەولێرەوە و کەمترینیان دەکەوێتە پارێزگای دهۆکەوە. لە پارێزگای هەولێر نزیکەی 160 پاڵاوگەی نایاسایی هەیە، لە پارێزگای سلێمانی نزیکەی 90 پاڵاوگەی نایاسایی هەیە، لە پارێزگەی دهۆک نزیکەی 50 پاڵاوگەی نایاسایی هەیە. پاڵاوگە یاسایەکانیش تەنها سێ پاڵاوگەن ئەوانیش لاناس و کار و قەیوانە. کە پشتیوانی هەردوو حزبی دەسەڵاتداریان هەیە و پشتیوانیان لێ دەکرێ. پاڵاوگە نایاسایەکان بەبێ ڕەزامەندی هیچ لایەنێک کراوەتەوە و کار دەکەن و ڕێنماییەکان جێبەجێ ناکەن و پابەند نین. ئەوەی ڕوونە ئەوەیە لایەنە پەیوەندیدارەکان توانای داخستنی پاڵاوگە نایاسایەکانیان نییە و تاکە زەرەرمەندیش خەڵکە و هەرچی بڕیاریش دەرچووە بۆ داخستنی پاڵاوگە نایاسایەکان تەنها لەسەر کاغەزە و نەتوانراوە تەنانەت یەک پاڵاوگەش دابخرێت.